لسر قلایا هولێرê مۆزەخانەی هەولێر ji bo berd û gewheran heye. Di nava vê mozexaneyê de sedan berdên cuda cuda û giranbiha hatine komkirin û xwediyê wê jî dibêje. Take mozexaneye li hemû Iraqê ku taybet e bi berd û gewheran. Xewnek kelam durust bû bo wê mozexaneyek wekû welatani li Hewlêrî paytextê Kurdistan bikemەوە taybet bî be berd û gewherekan. ئیدی پارێزگاری هەولێر بە سوپاسەوە ئەو شوێنەی داینێ لە ناو قڵاتی هەولێر و ئێمە لەسەر ئەرچی خۆمان فینیشینگ و تەواومان کرد و بەردووگەهۆرەکانی خۆمان هەمووی لێرە نمایشەکەین. ڕۆژانە وڵاتی لە ناوەڕاست و باشوورê Iraqê و وڵاتên derveyî Kurdistanê ji bo dîtina van berd û gewherên nava mozexaneyê serî li mozexaneyê dixin û dibêjin. Dîrok û ciwaniya van berd û gewheran serinca wan rakêşaye. موسى سعدون من البصرة. از موسى سعدونم من 800 کیلومتر برینه حتی هاتیمه به موزخانه. بریانه ها من بهیست بوله من ندیده بو. اف موزخانه گلکا جوان و بالکشه. بردو گوهر نو گبنار و همی سردمات دانه. هندک برد ما لویری دیتن حتی اونها من ندیده بون. براسی گلک جوانه. خودی موزخانه گوت 35 ساله او کاری هاندکه و دیروکا بشک جوان برد و گوهر نوا موزخانه جی جبو 100 سال بریان هاوت گرن. تریلوبایت من هەیە کە تەمانەکەی نزیکەی 600 میلیۆن ساڵە لە عەسری پێرمیە. بۆ نمونە مەرجانی سەرەتاییمان هەیە کە بۆ عەسری دیڤۆنیە گەڕێتەوە تەمانەکەی نزیکەی 385 میلیۆن ساڵە جگە لە ماسی بلیمنایت و جگە لە گاسترۆبۆد و جگە لە جۆرەها فۆسیلیدی. ئەو بەردووگەوهرانەی کە لە ناو مۆزەخانەی نمایش کراون بەری ڕەنجی 35 ساڵ زیاترە کە کۆیانەکەمەوە. بەردەکان هەموو ئی خۆمن چ ئەوانەی کە بەخۆم دۆزی من هەیە چ ئەوانەی کە بە کڕین من چ ئەوانەی کە خەڵکی دی بە دیاری پێشکەش بە مۆزەخانەی دەکات. ئەحمەد زێباری دەنگی ئەمریکا هەولێر.